ئێرە بەردەم ئەنجومی وەزیرانە ئەمانەی هاتوونەتە ئێرە پێشتر پێیان دەوترات سوودمەدانی گوندی کۆری لە شاری هەولێر کە ئەو کەسانە کە کەم دەرامەت و فەقیر بوون و کرێنشی بوون لە ماوەی ڕابردوودا حکوومەتی هەرێمی کوردستان و پارێزگاری هەولێر بڕیاریدا کە خانوویان بۆ دروست بکات بە ناوی گوندی کۆریەوە. بەڵام دواتر بەشێک لەو خانووانە تەواو بوو کە نزیک 2000 خانوو بوو و هەزاریان دابەشکرا و هەزارەکەی دیکەشان هێدی هێدی و دابەش دەکرێت. لە دوای ئەوە هەر خۆیان حکوومەتی هەرێمی کوردستان و سەرۆکایەتی شارەوانی هەولێر لەگەڵ پارێزگاری هەولێر بڕیاریدا ئەو خانووانە دابەش نەکرێت، لەبەرەوەی کۆمەڵێک گۆڕانکاری لە ماستە پلانی هەولێردا کرا. لە بەرامبەر ئەوەدا ئەو بڕەپارەیە کە لیان وەرگیرا بۆ 1000 دۆلار و واتە 70 وەرەقە، دواتر ئەو 1000 دۆلاریان پێدراوە لەگەڵ پارچەیەک زەوی لە یەکێک لە شوێنەکانی هەولێر کە دەکەوێتە دەرەوەی شەقامی 150 مەتری هەولێر کە لە ئێستادا لەژێ دروستکردندایە. ئەمە نەخشەکەیەتی کە نەخشەکەیان پێدرا و نەخشەکەی ئامادەکراوە بە هەموو شێوازێک بەپێ ئەو نەخشەیە کە لە بەردەستی ئێمەدایە، گەڕەک و شوێنەکانی هەمووی دیاری کراوە. بەڵام تا ئێستا ئەم تەنها نەخشەیە، تا ئێستا نازانن ئەو زەویانەی وەریان گرتووە دەکەوێتە چۆ، و تا ئێستا هیچ خزمەتگوزارێکی بۆ نەڕۆستەوە وەک ئاو کارەبا و ڕێگە و بانەوانە. بەڵام تەنها پێیان وتون کە ئەو زەویانیان پێدراوە وەکو قەرەبوو پێیاندرا، بەڵام تا ئێستا شوێنەکانی دیاری نەکراوە. ئەم ڕاهاتوونەتە بەردەم ئەنجومەنی وەزیران دەیانەوێت دڵنی خۆیان بگێنە ئەنجومەنی وەزیران بۆ ئەوەی ئەو داواکاریانەی کە هەیە نەبوویان جێبەجێ بکرێت، وەک بردنی خزمەتگوزاری و دابینکردنی سەرجەم خزمەتگوزاریەکان. من دەستمە لای خۆیان بزانم خۆیان داواکاریان چیە و چی دەڵێن. ئێوە ئەم ڕاهاتوون داواکاریەکەتان ئاڕاستی ئەنجومەنی وەزیران کردن، داواکاریەکانتان چییە؟ کاتی خۆی ئەو قەرەبوویان پارچە زەویانیان پێداین کە تا ئێستاش نەتاپۆ نەڕێپێدان هیچ شتێکیان بۆ نەکردین، داوا لە حکومەت دەکەین شتێکمان بۆ بکەن، هاوڕێکمان لێبدەنە. هەمووتان کرێچی بەڵێ بەڵێ، هەمووی چینی ئەژارە، هەمووی کرێچیە. ینی خۆی ئێستا مە لە خۆشی ناتی نێرە، تاپۆمان بۆ بکەن، ڕێپێدانمان بۆ دەربکەن. هەر لەسەر بەڵێ نەکەی خۆی بەڕێز نێچیران بارزانی ئەوە لافی دەکرد نووسراوە، دەمانەوێ شتێکمان بۆ بکەن. ئێوە تا ئێستا بۆ ڕێگە پێداتان نیە، مەگەر خۆیان پێیان نەداون ئەم زەویانە؟ کاکە داواکانی لە حکومەت، داواکانی لە حکومەت، ئەگەر قسەیەکی کرد قسەکەی باتە سەر، ئەگەر قسەیەکی کرد لە قەدەر قسەکەی خۆی بێ، ئەگەر نا وعد بە ئینسانی فەقیر نەدا. ئێمە هەموو چاوەڕێی ئەو پارچە ئەرزانین، هەتا ئێستا بەس بڕی 70 وەرەقەی داوە بە ئێمە، نە ئەرزمان دیارە نە هیچێک. داواکانی لە حکومەت بێ بەهانامانەوە. ئەگەر ئەو زەویانەتان بۆ دیاری بکرێت ئێوە دەست دەکەن بەکردنەوە دروست؟ بەتاکید، بەتاکید. ئەگەر ئەو زەویانە دیاری بکرێ و خدماتی بۆ بچێ، ئێمەش هەموو ئینسانی فەقیرین دەتوانین خانووی لەسەر دروستکەین، تیایدا بژین، سکنایەکمان هەبێ. تۆش یەکێکی لەو سوودمەندانە چەندەکە کرێچی و هەتا ئێستا چیتان بۆ کراوە؟ وەڵا من لەو کاتی کە برین ئەو عەرداوە 5-6 ساڵە ئەو کات کرێچی بووم، ئەوە 3-4 مانگە ئەلحەمدوڵا خانی خۆم کڕیە. بەس هەتا ئێستا قەردارم چاوەڕێ ئەوەی مە ئەو عەردا تاپۆ بکرێ یا خزمەتگوزاری لۆ بێ وەبی قەردەکەی خۆم لێ بدەمەوە لە خانەکەی خۆم بە ئیسراحەت دانیشم. بەس بەڕاستی ئەوەندە خۆ پیشاندانمان کرد، ئەوەندەمان کرد، یعنی خەریکەوە شەرم لە خۆمان بکەینەوە. نازانم کو ئەو دەسەڵاتدارانە شەرم لە خۆیان ناکرد، یعنی بەڕاستی کە دەبینن هەموو ڕۆژێ هەر ڕۆژێ کێشەک لە ئەو خەرکەی دروست دەکەن. ئەگەر حکومڕانیەکەیان پێ ناکرێت باواز لەمە بینن تو ئەمەش تووشی سەرێشە و کێشە نەکەن. ئەگەر پێشیان دەکرێت با بە جوانی بەڕێک و پێچی بیکەن. لەبەرەوەی بەڕاستی ئەمە بێتاقەت بووین، ئەمەماندی بووین، یعنی ئەمە ئیشمان هەیە، کارمان هەیە، هەر بەی نیزارە گەل لە کاکە خۆپشاندانێ. ینی بەڕاستی سوپاسی ئەو برادرانە دەکەین کە پێ هەردەستن بەو ئیشەی ئەمە کۆ دەکەنەوە، لێرپانە گرتبوونەوەک دەکەین، بەشکە شتێکمان لۆ بکەن. ئیدی ئەو جارش بەنیەتی ئەوەی هاتینە هەر چ نەبی تاپۆ مان لۆ بکەن. ئەگەر هەتا ئێستا عەردیان بە حیساب دایتەمە کە نەکارتە نەتاپۆیە، کەس نازانی چییە. هەتا ئێستا هەر لەسەر وەرەقەیە، ئەگەنە هیچکە نییە. ئێستاش دەرێن دیسان دەرێن ئەوەکەی خەریتەکەی دەگۆڕنەوە، یعنی نازانین خەریتەکە ئەمە ڕقەممان وەرگرتی لەسەر ئەو خەریتەی پێشترێ یان خەریتەی نوێیە. ئیدی لەبەرەوەی داوا دەکەین ئەو ئیشانەمان لۆ جێبەجێ بکەن، هەر چ نەبی تاپۆیەکەمان لۆ بکەن، خزمەتگوزاریەکە شکەنجی کرا وەبی بتوانین ئەمە هەر چ نەبی بیفرۆشینەوە لە خۆمان. ئەمن وەکو خۆم قەردارم بەڕاستی، مەبەستمە بیفرۆشم ئێستا قەردی خۆمی پێ بدەمەوە. بەس ئێستا نازانین سارەکە چی کووە. دەستخۆش، سوپاستان دەکەین. تۆ ئەو پارچە زەوی کە وەرگرتووە دەزانی لە کوێ و ژمارەکەی چەندەوە کێت و کێ؟ دەزانی ژمارەکەی چەندە، بەس تا ئێستا شوێنەکەمان نادیارە. بۆ نادیارە؟ یعنی خەریتەیان پێ نەداون هیچیان بۆ نەکردووە؟ خەریتەکەمان دیارە، بەڵام بەس ڕێگای خزمەتگوزاری بۆ نەچووە. یەکەم خزمەتگوزاری بۆ نەچووە، دووەم تاپۆ نەکراوە، هیچ شتێکی دیار نییە. کاکە تۆ ئێوە ئەمڕۆ بڕیا لە داواکاریەکانتان ڕاستی ئەنجومەنی وەزیران کەنەگە وەڵامتان نەدەن وە ڕابردوو چی دەکەن و چ هەڵوێسێکی دیکەتان دەن؟ بەخوای بەخێراتی کاواکەتان دەکەین. پێششی بە تەسەوەڕی من ئیلا کاک مەسۆر دەتوانێت ئەو شێشەی عەلکە، ئیلا کاک مەسۆر لەبەوە ئیلا دەسەڵاتی ویە 6 ساڵە ئەو خەڵکەی دەینو دەبن،
باعجاي مي دولا بنجام ده بيلام جوا أشش سارة كشمير بوخال كيدا كان لجينا لو تانكر أهم برينا أو تبعسي رقمي زي كده دخين فقير أو رقمي زي كده زان دوروش كلا زان اللي بقولي لي تيجي ذن خدي كده سكاي دخين نازم تدخين يعني أو كيف أو شيء شيء هر أدو زار رقمي خوتش عند برام كذ نازاني بس زاني دوروش تسكاري خدي كده كان إلا خلق مصر طاو إتخد كاس كنات وانا تنهاش شكل تنهاش برا جوريا برا جورا دوالي دكين مش شش صالة صورين دسي دسي ما بيدا كان سرت حفتة ورقم عندها وتيان خاني تام بيدا دين كخاني أبي ما ندا زويش أبي ما ندا نازاني لشوية هيت خدمة جزائر شين يتابون كراوا إما دمانة لجاتي وخاني تم خاني ما بيدا خو ما خاني لسر عرضة كتكين تنها خدمة جزائر ما لدو أم إيشة تنها لا برا جوريا فنزا زاتوين تلا شارواني أم لا أولا ما بيدا كان هروجي قسيق دكان برا جورا تكاي ورا سر هيل خوتش يشكت سار سركا دیاروان برنامه یک شانه بریار و پاشکمی که دیگه برنامه که هم بخوین نو و هر و ها عراسته انجومنی وزیرانی بکن اگر برنامه که تان دخوین نو اتوان استا بخوین نو بوی بشوی چه راست خوب تان بگوازین نو استا برنامه چانه با هر راست خوب برنامه که بخوین نو برنامه که دگوازین تو زدنگ بگورک نه نه آگه دارم تواب کاکا تو؟ بابا. بابا رئیس سرچی انجمنی وزیران مسرور رئیسدار مسرور بارزانی. لرگه بر رئیس سرچی دیوان بابت دعوکاری. ئێمە کە لە خوارەوە واژومان کردووە نوێنەری بەشێکی زۆری سوودمەندوانی قەرەبووی پرۆژەی گوندی کۆرین دوای ئەوەی لە 29 پێنجی 2019 قەرەبوو کراینەوە بە پێدانی پارچە زەویەکی 200 مەتری لەلایەن بەڕێزانی شارەوانیەوە بەڵێنمان پێدرا کە لە ماوەی دوو مانگدا تاپۆکردنی زەویەکانمان دەست پێبکات و دواتر خزمەتگوزاری سەرەتایی بۆ بچێت و ڕێپێدانمان پێدرێت بۆی دەست بە دروستکردنی خانووەکان بکەین و کۆتایی بە ئازاری چەند ساڵەی کرێچێتیمان بێتن بەڵام ئێستا دوای چەندین بەدواداسوونمان بۆمان دەرکەوتووە کە تەنیا دەستی دەستیمان پێدەکرێت و هیچ کام لە بەڵێنەکان جێبەجێ نەکراون هیچ کاتێک دیاری نەکراوە بۆی بەڵێنەکان جێبەجێ بکرێن بۆیە داواکارین لە بەڕێستان کەوا خۆت لەسەر ئەم پرسە بێ دەنگ و بڕیاری پێویست بدەیت بۆی زەویەکانمان تاپۆ بکرێن و خزمەتگوزاری بۆ بچێت و ڕێپێدانمان پێبدرێت بۆ ئەوەی خانوو لەسەر زەویەکان دروست بکەین لەگەڵ ڕێزدا باسی ئەوتان دەکرد کە نەخشەی گەڕەکەکە دەگۆڕێت چۆنە ئەوە چۆن زانیتەوە